انما المومنون اخوة فاصلحوا بین اخویکم واتقوا اللە لعلکم ترحمون. مامۆستا بێستوون هاوەڵان بەردەوام پێکەوە بوون ئایا ممکن نییە ڕۆژێک لە ڕۆژان برایەتیان تێکچوو بێت؟ بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله وسلم على رسوله الأمين وعلى آله وصحابته أجمعين ڕزای خوا لە هەموو صحابە بێت بێگومان خوای تعالی باسی ئەصحابی پێغەمبەری خوا کە عەلەیهی سەڵات وەسەلام دەفەرمێ والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه لەگەڵ ئەوەی مهاجرین و ئەنصار و سەحابە ڕزای خوای گەورەیان لێبێت پێش ئێمە بوون پێشکەوتوو بوون لە ئیمانە لە تەقوایە لە ئیخلاصە لە شەجاعەتایە لە کەڕەمە لە هەموو بابێک بەڵام لەگەڵ ئەوشایە سێرەکەی تووشی دەمەقاڵێ بوون تووشی عاجز بوو نەبوون دەنگیان لە یەک بەرزە کردەوە بگرە هەندێ جار سەری کێشا بۆ یەکتر کوشتن بەڵام لەگەڵ ئەوشا سڵح و برایەتیان کردووە نمونە زۆرە لە فەرموودەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم و لە سەردەمی پێغەمبەری خوا لە دوای پێغەمبەری خوا علیه الصلاة والسلام بۆ نمونە ئەبی ذەری غیفاری لەگەڵ بیلالی حەبەشی دەمەقاڵیان بووە ناکۆکیان بووە بەڵام دوایی سڵحیان کردووە دوای ئاشتەواییان کردووە دوایی برایەتیان کردووە یان سێرەکەی ئەبوو بەکری سدیق لەگەڵ میستەحی کوڕی ئەثاثە لە حادیثەی ئیفک خوای تعالی ئایەتی داگر فەرمووی ئەلا تحبون أن يغفر الله لكم فەرمووی بڵێ خوای گەورە ئەمێ لێم خۆش بێ کەواتە گردنی ئازا بێت یعنی نمونە زۆرە یەکێک لەو نمونانە کە ئیمامی حاکم لە مستەدرەکە باسێکات دەفەرمێ ڕەبیعی ئەسلەمی لەگەڵ ئەبوو بەکری سدیقە ڕزای خوا لە هەموو سەحابە بێت دەمەقاڵەیەکیان بوو لەسەر دارخورمایەک. ڕەبیعە فەرمێ من چەند ساڵێ لە خزمەتی پێغەمبەری خوا بووم عەلەیهی سەڵات وەسەلام زەویەکی پێم دا و زەویەکشی دا بە ئەبوبەکری سدیق بەڵام لە نێوان هەردوو زەویەکە دارخورمایەکی تیا بوو ئەبوبەکری سدیق بە هەڵە لێم تێگەشت وتی ئەم دارخورمایە هین منە وتم نەخێر لە سنووری منە هین منە خۆی فعلا حەقەکە لای ڕەبیعی ئەسلەمی بوو ئەوە بوو قسە لەم قسە لەو هەتا ئەبوبەکری سدیق قسەیە ناخۆشی وت بە ڕەبیعی ئەسلەمی دەفەرمی ڕەبیعی ئەسلەمی فجاءت الدنيا فاختلفنا هەتاکو دنیا لە نێوانمان نەبوو عیبمان نەبوو بەڵام کە دنیا هاتە پێشەوە ناکۆکی و و عاجزبوون لە بینمانە ڕوویدا بۆیە زۆر جار کێشەکان لێرەوە سەرهەڵدات برایەتی سێرەکەی عەیبی نییە بەڵام کە دنیا و پارە و مەنسەب و ئەمانە هاتە پێشەوە سێرەکەی برایەتی تێکەچێت سەحابە تێک چوون بەڵام دوایی چاک بوونەوە خەڵکێکەکەی ئەڵێ وەڵاهی من تازە لەگە فلانە کەس تێک چووم بە حیاتی قسەی لەگەڵ ناکەم بە حیاتی سەلامی لێ ناکەم نا غەڵەتە برا ئەوە تا ئەبوو بەکری سدیق لەگەڵ ڕەبیعە تێک چوو دوایی چوون سڵحیان کرد و ئاشتەوەیان کرد ئەوە بوو کاتێک قسەیەکی پێکرد زۆری پێ ناخۆش بوو ڕەبیعە ئەبوبەکری سدیق یەکسەر پەشیمانەوە بوو وتی تخوا و قسەیەم پێ بڵێەوە وتی وەڵی پێت ناڵێمەوە وتی تو ئەو خوای و قسەیان پێ بڵوتی وەڵی پێت ناڵێمەوە دەوتی ئەگەر پێم نەڵێیتەوە ئەچم شکاتەکەم لای پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام ئەو بوو ڕەبیعە ئەبوبەکری سدیق کەوتە ڕێ ڕەبیعەش کەوتە ڕێ قەومی ئەسلەم بەنی ئەسلەم هەمویان بە دوای هاتن بەری کرە دواوە فەرمووی ئەو بۆ چۆ دێن وتیان ئەبوو بەکری سدیق جنێوی پێت دا و قسەی پێت کردو سوکایەتی پێت کردووە و حەقش لای تۆ لەبان ئەوە هێشتا چێ شکاتت لێکە وەڵی دێن دیفاعت لێکەین فەرمووی بگەڕێنەوە شتی وانەکەن چونکە ئەگەر ئەبوو بەکری سدیق بەرکاتە دواوە تووڕا بێت و ئەگەر بێت و ئەبوبەکری سدیق توڕە بێ پێغەمبەری خوا توڕا بێ عەلەیهی سەڵات وەسەلام و ئەگەر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم توڕە بێ ئەوە واللهی خوای گەورە توڕا بێت بۆیە بگەڕێنەوە گەڕانەوە ئەو بۆ چون لای پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام قسەکەیان باس کرد پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام دەستخۆشی کرد لە ڕەبیعە وتی شتێ زۆر باشت کرد کە ڕەدی ئەبوبەکری سدیقت نەدایەوە کە جنێوشت پێی نەدا کە سوکایەتیشت پێی نەکرد ئەوە برایەتیە بەڕاستی ئەوجا ئەبوبەکری سدیق فەرمووی غفر الله لك غفر الله لك ئەی ڕەبیعە ئەو بوو زەویەکەشی پێدا وتی بەس بۆی برایەتیمان بگەڕێتەوە ئەمە یەعنی چی؟ یەعنی ئینسان کە لە دونیا بوو ممکنە ڕۆژێ ڕۆژان دەمەقاڵێک ڕووبدا، ممکن ڕۆژێ ڕۆژان برایەتیمان تێکچێ، بەڵام نابێ ئەمە وامان لێ بکا ئیتر ئێمە قەت دەنگ لە یەک ببڕین و سەلام لە یەک نەکەین و عاجز بین بەیەکەوە، یاخود ئیتر بە حیاتی بڵێ من سەردانی ناکەم، وەڵای من ناچمە لای، قەت خۆشیم ناوێ. ئەگەر وابین کەواتە شوێن سەحابە نەکەوتین. کەواتە شەرع بمانجوڵێنێ نەکو نەکو عاتیفە و نەفس و هەوا. بارک اللە فیک. وصلی اللە وسلم علی نبینا محمد و بارک اللە فیکم.